ئەرێ داڵێ لەو بانە گیانەکەم سێشت هەرزانە ئەرێ یەکێکیان ماسە و پێشەکی زۆر سپاس بۆ ڤین تیڤی و ستافی ڤین تیڤی هەموو سەفەری من بۆ کوردستان بۆ پرۆژەکی هونەریە من گۆرانیەک دروست کردیە بۆ هاتیمە لێرە ڤیددیو کلیپی بکەم و ئیشاءاللە لە مستەقبلەکی باڵێن نزیکەوە لەگەڵ ڤین تیڤیش ئیشاءاللە کۆنتراکێک دەکەین و سەفەری من تەنها بۆ ئەو پرۆژە هونەریەیە و ڤیددیو کلیپەکشیم بە هەدیە بۆ جەنابتان هێنا ئەو گۆرانی کە پەخش دەکرێت ئێستا و ئیستیقبالێکی زۆر زۆر باشتان لێکردیمەوە زۆر زۆر سپاس بۆ هەموو لایەکتان زۆر زۆر خۆشحاڵم کە ڤین تیڤی دەبینم ئیشێکی زۆر زۆر زەحمەتی لەسرە بۆ هەموو هونەرمەندەکان بەبێ جیاوازی ئەوە سۆرانیە ئەوە بادینیە ئەوە کوردی تورکایە ئەوە کوردی سووریایە هەموو بە یەک چاو سیر دەکرێت ئەوە ئیشێکی زۆر زۆر جوانە بۆ کوردستانیش بۆ هونەر ینی زۆر زۆر بەرەو پێش چووە ئەوە مای خۆشحاڵیە بەڕاستی ئومێد دەکەین زیاتریش بەرەو پێشتر بڕوا بۆ ئیسیفادە وەرگتن لە ئەو کەسانی کە لە دەرەوە ناخیبرایان هەیە یان بەناردنی کەسانی ئەو کەسانی کە لە کوردستان بیان نێرنە دەرەوە بۆ زیاتر دیتنی کۆرسی با بڵێن sound engineering یان editing یان میوزیک ئەوە ئیشەڵا لەوانەیە زۆر زۆر باشتر بی کارەکانی من ئێستا ئەوەی خەریکم ئەو ڤیددیو کلیپەیە کە گۆرانیەکە لەسەر شاری هەولێر کە شاری دایکمە شاری لەدایک بوونمە کە چەند یادگاریەکی خۆشم لەو شارە هەیە و ئەو گۆرانیە من لە ئوسترالیا دروستم کردیە لەگەڵ وڵاتی تورکیا ئومێد دەکەم لەو ماوەی لێرەمە ئەوە بکەمە ڤیددیو کلیپ و پێشکەشی ئەو جەماوەرە خۆشەویستی خۆمی بکەم من دوو بەرهەمی هونەری هەنا وەکو سیدی یەک لە ساڵی 2001 2008 بڵاوم کردەوە و دوو سنگلیشم هەیە یەکیان لە ساڵی 2011 بڵاو بوویەوە بە ناوی لێم ببوورە و ئەو سینگڵش ئێستا ئەوەی کە گۆرانیەکەی لەسەر هەولێرە ئەی خودایە هانام بۆ تۆ هێناوە لێم ببوورە ئەوەی لە من ڕوویدا میهرەبانی تۆ لە دنیا باوە میهرەبانی تۆ لە دنیا باوە لێم ببوورە لێم ببوورە من بە دڵ پەشیمانم لێم ببوورە لێم ببوورە من بە دڵ پەشیمانم هاوار بۆ تۆ ئەی خوای گەورە لێم ببوورە لێم ببوورە هاوار بۆ تۆ ئەی خوای گەورە لێم ببوورە لێم ببوورە هیوادارم بە دڵتان بێ زۆر سپاس.